بڕیاری کۆمەڵی دادگەری بۆ دەستلەکارکێشانەوەی سەرجەم نوێنەرانی لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکان و حکوومەتی خۆجێی سلێمانی دەنگدانەوەی لە شەقامی کوردیدا دروستکردووە. ئەم هەنگاوەی کۆمەڵ بە گرنگ وەسف دەکرێت بۆ فشارخستنە سەر دەسەڵات و ئەنجامدانی هەڵبژاردنەکان. بەداخەوە لەم هەرێمە لە دام و دەزگاکان دامەزراوەکان لە حاڵەتی ئاسایی و یاسایی خۆشیان خەڵک لە ئەدا و کاریان ڕازی نییە بەهۆی هەیمەنە و دەستوەردانی حیزبی چ جای ئەوەی کەوا بکەونە فەراغی قانونی. بۆیە بە بڕوای من ئەو بڕیارەی کۆمەڵ بڕیارێکی زۆر چاک زۆر باش بوو، زۆر لە جێگای خۆی بوو و لە هەمووشی گرنگتر ئەوەی کە بڕیارەکە لە دەرفەتێکی گونجاودا بوو و نە بە شێوازی کار و کاردانەوە هەڵچوون بووە لە نە لە ژێر کاریگەری سۆشیال میدیا و ئەو بابەتانەش بوو، زۆر پێم بڕیارێکی زۆر گونجاو و باشە. کۆمەڵ بەرژەوەندی شەخسی و حیزبی ڕەچاو نەکردیە، یانی بەردەوام بەرژەوەندی گشتی ڕەچاو کردیە، یانی ئامادە بووە بە هەر شێوەکەی باج بدا لە پێناو مللەتی خۆی، لە پێناو ئەو خاک و نیشتیمانە. هانی دووار دەست خۆشیان لێ ئەکەین لەم بڕیارە و بەڕاستی بڕیارێکی جەریئانە بوو توانی بڕیارەکەی زۆر لە جێی خۆ بی. ئەندامان و لایەنگرانی کۆمەڵی دادگەریش لە سۆران پشتیوانی لەم هەنگاوەی سەرۆک و سەرکردایەتی کۆمەڵی دادگەری دەکەن و بە زەروورەتێکی ئەم قۆناغەی دەزانن کە دامەزراوەی پەرلەمان و حکومەت شەرعیەتی یاساییان نەماوە و کار و پڕۆژەکانیان لەلایەن حیزبە دەستەڵاتدارەکانەوە بە تەواوی پەک خراوە. بڕیاردانی کۆمەڵی ئیسلامیش لەو کات و ساتە کە خەڵک دووچاری قەیرانی سیاسی و قەیرانی ئابووری و لادانی یاسایی بوونە، حکوومەت و پەرلەمان و هەموو ئەوانە، بەڕاستی بڕیارێکی یەکجار گرنگ بوو بۆ ئەوەی ئەو هێزێک کەوێ هەژموونی خۆی و هەروەها ئەفکاری خۆی بسەپێنێت. هەڵوێست وەرگرتن شتێکی زۆر گرنگە، بە تایبەت ئەو هەڵوێستێک کە تو دەست لە هەموو مافەکانی خۆت هەڵبگری لە حکومەتە خۆجێی و پەرلەمانەوانە، بێگومان هەڵوێستێکی جدی و جوانە بۆ بەرژەوەندی خەڵکی کوردستان. ئەمە وەکو کادیرانی کۆمەڵ لە خوارێ یانی زۆر زۆر دڵخۆشین بەو هەڵوێستەی. دەستخۆشیمان هەیە بۆ یەکە بە یەکە لەو خوشک و برانە کە بە یەک دەنگ وازیان لەو پۆستە هینا. وازهێنان لەو پۆستەش یانی لە بەرژەوەندی کۆمەڵ نیە بەس لە بەرژەوەندی خەلکی کوردستانە بە عام. یانی داواش لە خەلکی ئەکەم یانی پشتگیری لە کۆمەڵی دادگەری بکەن. کۆمەڵی دادگەری هەر هەڵوێستەکی دابی بەڕاستی ئامانجدار بووە و یانی بەرهەمیشی هەبووە. درێژکردنەوەی ماوەی تەمەنی پەرلەمان و بەسەرچوونی ماوەی یاسایی حکومەتە خۆجێیەکان و ئەنجومەنی پارێزگاکان، هاوکات کەمتەرخەمیی هێزەکانی دەسەڵات لە ئەنجامدانی هەڵبژاردنەکان لە وادەی خۆیاندا، سەرۆک و سەرکردایەتیی کۆمەڵی دادگەری گەیاندە ئەو بڕیارەی کە لە کۆبوونەوەی ڕۆژی دووشەمەدا بڕیاری دەستلەکارکێشانەوەی پەرلەمانتار و بەرپرسانی کۆمەڵ لە 17 پۆست و پلەی پەرلەمان و حکومەت بدەن تا فشارەکان بۆ کۆتاییهێنان بەم دۆخە بە بنبەست گەیشتووە چڕ بکەنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.